نزیک کاژمێر سێی بەرەبەیانە، کەمێک لەمەوبەر لە ئاسمانی پێنجوێن دەنگی فڕۆکە جەنگییەکانی ئیسرائیل هات زۆر زۆر بە ڕوونی. بەشێک لە هاوڵاتیانی پێنجوێن ئاماژەیان بەوە کرد کە ئەتوانن بە ئاسانی گوێیان لە دەنگەکە بێت و بەشێک لە پەیجەکانیش وایان بڵاو کردەوە کە ئەم فڕۆکە جەنگیانە زۆر زۆر نزیکن و ئێستا بەسەر ئاسمانی پێنجوێندا دەفڕن، بەڵام ئێستا دەنگی فڕۆکەکان نەماوە و ڕەوشەکە زۆر زۆر ئارامە. من لێرەوە توانم گوێم لە گوێم لە بارهەڵگرەکان بێت کە لە ڕێگای باشماخەوە هاتوچۆکەن، بەڵام ئێستا دۆخی پێنجوێن بە شێوەیەکی گشتی ئارامە. هەر ئەمڕۆش من هەواڵی مەرزەکانم پرسی، هاتوچۆی مەرز لە باشماخ ئاسایی بوو، لە سەیرانبەنیش داخراوە، بەڵام بەهۆی ئەوەی ڕۆژی هەینییە. هاوکات من ئەمڕۆ خۆم بە تەواوەتی چاودێری ئاسمانی پێنجوێنم کردووە، نە مووشەکێک نە درۆنێکم نەبینیوە لە ئاسمانەکە، تەنها ئەمشەو کەمێک دەنگی فڕۆکە جەنگیەکان هاتووە.